ام له هتل شیراتونین لباجار هولێرێ پێشەنگەهان نێودەوڵەتیە کارێ ڕەوانگە فراز بەڕێ ڤەدیچە کوژ بۆی ئیساڵ دێ بشکلێکی ئۆنلاین بە هەر لە ڕۆژە یەکێ پێشەنگەهێ ئەندامێت ڕەوانگە دگەل خۆبەخشان لە خزمەتە وڵاتیاندانە بۆ بەرسەردانا پرسیاران بشکلێکی ئۆنلاین لانە هەلکەوت یاریدەدەرە ناڤەندێت پەیوەندیانە لە دەستگەهێ ڕەوانگە بۆ مەگوتکانێژ بۆی ئیساڵ چاوا وڵاتیین لە دەلیڤەیە شۆلی دگەڕێن پەیوەندی بوان بکەن. وەکو هەموو ساڵێک ئێمە ڤۆڵەنتیرەکان لەگەڵماندا کار دەکەن ئەم ساڵەکە وەکو جیاوازتر لە ساڵەکانی کە بە شێوەی ئۆنلاین وبسایتەکە بەڕێوە دەچێت لەبەر ئەو مەبەستەش ڤۆڵەنتیرەکانمان ڕاهێناوە لەسەرەوەی کە جوانەتی جوابدانەوەی پەیوەندیەکان و هەر یاخود جەپسیکەرێک کێشەیەکی هەبوو ئێمە لەگەڵیاندا هەڵ دەکەین و دەیگەنینە بەشی ئایتی و ئەو کێشانەی کە لەسەر وبسایتەکە دروستە بێت. لەبەرەوەی ئەم ساڵەکە لە سەرتاسەری عێراقا ئێمە دوو ژمارەمان داناوە بۆ زمانی کوردی 0750 816 66 بەڵام بۆ زمانی عەرەبی دەتوانن پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 0750 592 76 76. ئێمە ژمارەیەکی زۆر لە ستافەکانی خۆمان و هەروەها لە ڤۆڵەنتیرەکان واتە خۆبەخشەکانیش ئامادەکراون بۆ جوابدانەوەی پرسیارەکانیان و هەر کێشەیەکیش کە تووشیان نەبێت. وەک ساڵێن بوریش بۆی ئیساڵژی هەژمارەکە بەرچاو یا کۆمپانیایان پشکدارن دناوا پێشەنگەهێ و ڕێژەیەکە باش یا دەلیڤێن شۆلیژی هەنە هەروەکی ئاری ڕەسوول بەرپرسێ مەدیایە دەستگەهێ ڕەوانگە ئاماژە پێدای لە کوردستان و لە عێراق بکرێ ئەوەیە لە بەرۆی کۆمەڵێکی زۆر لە لاوان بێکارن ئیشی ئێمەش وەک دەستگای ڕوانگە لە ڕێگەی پرۆژەی فرۆس ئەوەیە پردێکی پەیوەندی بین لە نێوان کارخوازان و خاوەنکارەکان پێویست ناکا بۆ نمونە لە جیاتیەوەی هەر کەسێک لە هەموو شارەکانی کوردستان بگۆڕێ یەکێک لە دەرگای کۆمپانیەکاندا ئێمە هەموو ئەو کۆمپانیانە گەڕاوینەوەڕێدی ئەو کۆمپانیانەمان دەرهێناوە کە هەلیکاریان هەیە بە فعلی ئەو کۆمپانیانەمان لەناو یەک پلاتفۆرم داناوە بە شێوازێکی زۆر ئاسان سەردانیان دەکەن بۆی ئیشی کارخوازان ئاسان بکەینەوە 110 کۆمپانی ئامادەن 5300 زیاتر هەلیکار هەیە لەنا ئەو پلاتفۆرمە ئێمە وەک دەستگای ڕوانگەوە گوتم تەنیا پردی پەیوەندین لە نێوانیان کۆمپانیەکان بڕیار دەدەن لە سەر وەرگرتن بەڵام ئێمەش هەر هاوکاریەکیان ویست بۆی بەهێزیان بکەین توانە و سکیڵیان بەهێز بکەین ئەمە ئەو هاوکاریە دەکەین بۆ کارخوازەکان. یەک ji pêşikdarên pêşengeha îsal serkeft Ebdulqadir e ku bi xwebexş hatiye û harîkariya dezgehê dike û dibêje ew ezmûna min bi rêgeha karê volonterî peyda kiriye dixwazim bigihîn me xortan gencan. من هاتم بۆ ئێرانە بۆ دۆستینەوەیکار وە لە هەمان کاتیشە خۆبەخشم لێرانە هاتم یارمەتی ئەو کارخوازانە بدەم کە بە دوای کاراگەڕن لەبەرەوەی من زیاتر ئەزانم معاناتیان چۆنە و یانی چۆن هەستیان چۆنە و ئێستا لێرانە ئێمە کە خۆمی سە لێرانە وەک خۆبەخشە ئیشەکەم ئەزانم چۆنیەتی دۆزینەوەی کارەوە لێرە ئێستا ئەم ساڵ ئاسانکاریە زۆر کراوە بۆ کارخوازان ئێمە لێرانە بۆ یارمەتیدانی ئەوان لێرای بۆی کاری گونجاو بۆ خۆیان بدۆزنەوە هەر هاوکاری بڵێن هەر پرسیارێ هەر شتێکیان هەبێتن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بۆ ژمارانێک کە دانراوە ئەتوانین هەر پرسیارەکان هەوو لێمانی بکەن. عەبدولسەلام مەدەنی بەڕێوەبەری جێبجێکار لە دەستگەهێ ڕەوانگەژی دەبێژە کو ئێدی لازمە خۆرد حەز بە بەرپرسیارەتیە بکە و پێدویە ئەو خوا بخوا خۆ پێ بگەهینە. شلايك دي بوجه حيلمتنا في وضع هذا حتى أجر أفاجي كابيتن قالك عرضته ديبيني مثلا خول أمريكا الواشنطن عاصمة ولاتي رقم إيك لسر مستوى الجهاني دبيني جوبلس يتين خلك كي بيشو لسه شارعات نبيتن أي باش بان تيرا هندي هالت كاري يتين موجة في وسط شكو أوف خورانة جاشت إذا حتى أجر وضعي باش بيتن جدر في جينجا جحيلي مسؤوليتها سركية جانا هر إيكش ما جحيلي ما هر جحيل بخوب خويا لو ما نصيحتهم بو جحيلي حتى تناف سيستمي خاندنا أجر أو تصوراوي جالك يا تقليدية بس ناف في السيستم التقليدي خلك كي باش دركتي اهتمام توانای سرکی خوب دادن خاصة قرن 21 دانو که هندك جوان توانای سرکی زمان انگلیزیه موضوع کامپیوتریه مهارات اداریه مهارات پیوندی کردن گل اکودو کمیونیکیشن سکیلز مهارت خواندنه مفهوم هندی کو مروف خود تثقیف بکدن اف سالا پنجان دەستگەهێ ڕەوانگە پێشانگەها نێودەوڵەتیە کاری ڕەوانگە فراس ئەنجام دەدا ji bo îsal dê pêşengeh bû dema sê rojan berdewam be û daxwaza dezgehê rawangê jî xurtên bêkar mifayê ji şiyanên xwe werbigirin û qesta pêşengehê bikin da ku mifayê ji derfetên şolî yê vê pêşengehê wergirin. Bo radyoya Selam Semîr Herboyî.